سلام ورز هاوریانی خوشویست بردوام دبین به ویدیوی که دیگه لزن زیر پروگرامی فربون زمانی آلمانی سبارت به نام نوسین اما کمال ویدیو من دست بکر سبارت به نام نوسین بو A2 بو B1 هندگ نمونم هنواتوا لسرتاو من باسی هندگ شتی گرنگم کر که اما لکاتی نام نوسین دا لکاتی تحقیق کرنوا اما دبی آگاداری بین پیویست چپ کین که اما بتوین نامه یکی باش بنوسین سی باشه اما بکار بینین باسی آنه من کردوا هنده نمونه من هنواتا و به نمونه یکی دیگه بردوام دبین تکایی اگر ویدیو کانی پیشوتان ندیوا چون من لیره یدی باسی اوشتانه ناکموا تنیا هاول دادن باسی او نمونه که استا هنواتا و بکم اگر لزگایشتی پیویز بو بتاکید شیده کموا بلام اگر ویدیو کان تان ندیوا لینک کان لدسکرپشن دا هیا هر وحال لینکی کانالا کو لینکی پلیلیستا که جر هیا اگر تانوه خوشحال دبم سابسکرایب کن سپاسش لان نکن با همو پشگیری تن با دل خوش کردن کردن ایمن با کدبه تا هوی بردوان بونم با ویدیو کن دست پیدا کن لو زیادر قصه ناکم موضوعی که با رو حالم بجاردوه اجو نامه یعن واتا بلگاجو یعن ازازه سایخی ایوه ده تنهوه نامه بنوسن با فارشوله یک با مدرسه یک داوی هندک پرسیاری لیب کن Dalle, mit dem Führerschein aus Ihrem Heimatland dürfen Sie nur 6 Monate in Deutschland fahren. Deshalb möchten Sie den deutschen Führerschein machen. Dalle, bo ajonamei ulati khotan, izazatan he la alman tanya shajmang sayar li bukhran. Deshalb, bo hokara, möchten Sie den deutschen Führerschein machen. Hastan leka, izazay almani derken. Bzanin zile emedewe. Aber zor gringa. Schreiben Sie einen Brief an die Fahrschule. Kwaate ima. Sarata la mozu akate da gein. Yek zar du zar di khenina wa. U du ayi lau gringtir awa yek bzanin cili ima da wiyo. Khala kan tawli da gein. Name yek bu Fahrschule kabnusan. Erster Punkt. Grund ihres Schreibens. Hokari nusina katan. Beshewazi genitiv hatua. Lirish beshewazi ki aditir hatua. Grund für ihr Schreiben. Hokar bu name nusina katan. Zweiter Punkt, Khaliduam, Angaben zu Ihrem aktuellen Führerschein. Wata, Angaben bei meiner Information de. Saniarikan, Sabaretba au Ajunameke Estahatana. Khalisseam, wie schnell Sie den Führerschein brauchen. Ewa Zendasari au Ajunametam Pevista. Artikel Führerschein dea bedinda bo manderdekewe, dea botedin. لیره دا دتوانین اگداری او بین با نام نوسین اکده اوانا رساو بکین یعنی لیوه دا ننوسین اگر لزی داتی بو ننوسین دیم او دا دی فیغشاین اوانا لیره دا با من درده که یکتم اما دتوانین هر لاستی بی اینز دا حالبت با بیت سوای اوشتا نکره قبول نکره بلا اما دتوانین لیره زور بی زانی ارکان ورگرینو توز گران کاریان بسر دا که اینو هر اوان بینینو نیو نامکی خومن که واتا لیره اما بلانی که ما بیست روشه دتوانین در بینین کل نامه که من دا بکاری بینیم خالی چارم فراغه نخ دین کستن واتا کستن واتا پرسیار سبارت با پارا که چندی تیده چید پیش آوی دست پیب کین اوشتانی که پیویستم باسی دکم و کل ویدیو کانی پیشو دا باسم کردوا اب زنده ادرسه واتا ادرسی کسی که نامه که دنیره لیره ادرسی خود اندنوسن لسر سروا و دوی او امفنگ ادرسه او ادرسی که باید نیرن ادرسی فرشوله که اگر ادرسی نده بولا پرسیاره که ده اما بخو من شتگ ده نوسین بونم ده نوسین فرشوله نی فرشوله که ده نوسین ادرسه که هر ادرسی که بده نوسین و پست لایت سالو لگل او شاره او لدوائش ده لهموی گرنگتر داتوم ده ببنوسین بونمونا هامبورگ دن 13.09.2022 و پیویسته ایمه بتخیفکش منه بی واتا موضوع اینامکش بنوسین که با موضوع ده توانیم بنوسین فراغن چوم دویچن فیغشاین لهر جگه اگر کتیان مثلا ایوا نامه با فلان شونه بنوسن پرسیاری لیه بکن ایوا ده توانیم بنوسن فراغه چوم مثلا چو دیم تیما بونیم نه چوم تیما تیما که بنوسن لیره دائما نامه با کسی ده نوسین که نیناسین با کسی که تایبه دنیا وگ نمونه که لدرسی پیشو ده نامه نوا لوانه پیشو ده بگشتی دا نوسین زیر گیرتا دامن و تهرن و نامه کمان دست بیده کن. که واتا اوه
ئامادەکاری بۆ نووسینی نامەکەمان ئێوە سەری ئەوانە بنووسن بۆی کە بەوانە کات بە فیرۆن نەدەن و کاتی گشتی لەسەر نامەکەتان تەرخان بکەن. ئەوانە جگە لە بۆ نمونە جگە لە بتخیف کە دەبێ هەندێکی فکر لێ بکەنەوە بتخیف چە بنووسن ئەوانی دیکە دەبێت لە یەک دەقەدا هەر هەموویان بنووسن بۆی کە کاتان لە بەردەست بمێنێ. ئەوەی کە هەری گرنگە ببورن پاوەرپۆینتەکەم تۆزەوە پێشکەوت لە خۆم، ئەوەی کە هەری گرنگە ئەوەیە کە ئێمە هەروەک چەند بار ئاماژەم پێکردو، ئێمە تەواوی ئەو خاڵانەی کە داوای کردووە لە ئێمە دەبێت لە نامەکەماندا بینووسین، یعنی دەبێت سەبارەت بەو شتانە هەموو بنووسین بۆیە گرنگە کە ئێمە بەردەوام ئەو خاڵانەمان لەبەر چاو بێ. بەگشتی 4 خاڵ دەدا، 5 خاڵ، 3 خاڵ، بەڵام بەگشتی بە ئام 4 خاڵ دەدا، ئێمە دەبێت وانەمان دایم لەبەر چاو بێ. بۆیە من بۆ خۆم کە نامە بنووسم بەو شێوازە دەست پێ دەکەم، لە پێشدا کاغەزەکانم وا دادێنم کە منو 4 خاڵم بەردەوام لەبەر چاو بێ و بە پێی ئەوانە کە من دەنووسم و بەرەو پێشی دەڕۆم. 4 خاڵەکی کە لێرەدا داوێتی گۆندیس شخایبنس ئەنگابن چو ئیغم فیرەشاین، زانیاری سەبارەت بە ئاژۆنامەکەتان، وی شنێل زی دین فیرەشاین براوخن و فراگە ناخ دین کۆستن، ئەو چواردێنە خاڵە دێنینە بەر چاومان. و گۆس فۆرمول کە وەک کوتم لێرەدا ئێمە حاڵەتی ئەلگەمین دەنووسین، حاڵەتی گشتی زێگەیەتە دامنۆند هێغن. بۆ گۆند ئیغز شرایبنس ئەمن هاتوم بۆ شێوازە دەستم پێکردووە کە گەبرۆم بەرەو پێشە هیچ هاب ئاین پرۆبلێم دۆپل پۆنکت، ئەنی ئێوە دەتوان ئەوە لە هەموو جێگایەک ئەگەر بۆ شێوازە بوو پرسیارەکەتان پێویستی بەو جوورەشتە بوو، ینی مشکلە یەکتان هەبوو، بۆ نامەیەکە بشفەردە بغێفێکمان نووسی بۆ زاتۆن لەوێش دەمانتوانی لەوە بەکاربێنین. ئیچ هاب ئاین پرۆبلێم ئەن چفا دەسیش فۆ چوای وۆخن فۆن ئین ئەن وەش ماشینە گەکاوفت ها بە ئونیە چیسی کەپوت، بۆ شێوە دەتوانین لە هەموو جێ بەکاربێنین. یان دەتوانین بڵێن ئیچ هاب فۆلگندس پرۆبلێم، ئەوەش هەر دەتوانین بەکاربێنین. لێرە سەوز کە من هێناومەتەوە ئەلتەرناتیڤە هەر کامێکتان پێخۆش بوو دەتوانن هەڵیانبژێرن و بەکاریان بێنن. ئیچ هاب ئاین پرۆبلێم Doppelpunkt, mit dem Führerschein aus meinem Heimatland darf ich nur noch 6 Monate in Deutschland fahren. Atabau isase kemen la ulati khomo hama mit meinem Führerschein oder mit dem Führerschein aus meinem Heimatland, aber hamu pekawa yek pekawan pekawan usawan. Boya duay au la zi duam da ema ferman man hinawa. Darf ich nur noch 6 Monate in Deutschland fahren? Aber Taira, deshalb, Konnektorik im Hinawa, deshalb möchte ich gerne den deutschen Führerschein machen. Boho Karawa, amin dem Hewe, izaze Almani derkam. Aber na, tawa yo zaniyarenem, amin la, persiareke Hinawa tadari. Bochoi bamni kutuwa ka, ewa, lashaj mang ziyatir natu anin pajon, u boyaj dabe, den deutschen Führerschein machen. Izaze Almani derbken. ینی لە B1دا هیچ کێشەی دەتوانن زۆر بەبەستیتی ئەو زانیارانە بن نەدەری و لە نامەکەدا دووباری بکەنەوە. ئەوەی کە دەبێت لێرەدا ئاگاداری بین ئەوەیە کە ئێمە زێگەیەتە دامنون هێغن مانکە نووسی کۆما سەرەتای ڕستەکەمان بە پیتی بچووک دەست پێ دەکەین لێرەدا. دوایەوە کە دۆپلپونکتیشماندانا و ئێمەم دروست کرد مت دەبێت بە پیتی گەورە دەست پێ بکەین و نامەکەمان بەردەوام بکەین. لێرە دەتوانین ئەلتەرناتیڤ من شتێکی دیکەشم هێناوە دەتوانین بۆ شێو بنووسین. لێرەشدا ئەوە هەر دەبێتە سەرەتای ڕستەها لێتان تێکەڵ نەبێ، ئەوانەی کە من بە ڕەنگی جگە لە ڕەشێناو من ئەوانە ئەلتەرناتیڤن، ئەو سورانەش ئەو شتانن کە من ویستوومە بێنە بەرچاو و جەختیان لەسەر بکەمەوە. ئیچ مۆیشتە گیانە دین دۆیچن فیرەشاین ماخن، یعنی ئەوە نامەکەم دەست پێ کردووە. لێرەدا کۆنێکتۆری دا یان ڤایل هەر کامێکتان پێخۆشە دەتوانن بەکاری بێنن. ڤایل ئیچ ئین دۆیچلاند میت ماینم فیرەشاین ئاوس ماینم هایماتلاند نیشت لەنگە ئال 6 مۆناتن فاغن داف. دا ئوند ڤایل ئەو دوودانە لەو کۆنێکتۆرە بەهێزانن کە فرمان فڕێ دەدەنە ئاخری ڕستەکەەوە، کەواتە ئێمە دەبێت لێرەدا زۆر ئاگاداری ئەوە بین. حاڵەتێکی دیکەشمان هەیە دێن، ئەگەر ئێمە بمان هەوێت دێن بەکاربێنین، دێن کۆنێکتۆرێکی بێهێزە و فرمان ناپەڕێنێتە کۆتایی ڕستەوە، فرمان لەو جێگایەکە پێویستە ببێ، کەواتە ئێمە
شتێک دەڵێین لە ئەولی ڕاستەکەماندا دێن دێنین دەمانەوێت سەبارەت بۆ شتی کتومانە شەرحێکی زیاتر بدەین، بەڵام دێن کۆنێکتۆرێکی بێهێزە، ئەنی عینەن ئەوەی کە نەبێ لە ڕاستەدا، ڕاستەکەمان بۆ شێوەی کە ئیستاندارد لە زمانی ئەڵمانیدا بەردەوام دەکەین. دێن ئیشتاف ئین دویچلاند میت ماینم فیوغەشاین، ئەوەی دیکەشی بۆ شێوەی کە لەسەر نووسیمانە دەینووسین، کەواتە سێ کۆنێکتۆرم هێناوەتەوە لێرە: دا، ڤایل و دێن. دا و ڤایل فرمان دەپەڕێن ناخری ڕاستەوە، دێن ئەو هێزەی نییە، ئەو توانایی نییە و فرمان لە جێی خۆی دەمێنێتەوە. ئەوە بۆ گۆڕەندی ڕەشخایبنس، بۆ خاڵی یەکەم. بۆ خاڵی دووەم ئەنگابن چو ئێغم فیوغەشاین، واتە زانیاری سەبارەت بە ئیجازەکەتەن، یعنی لە کێوە ئیجازەتان هەیە، ئیجازەی چۆتان هەیە، چەند ساڵە هەتانە، ئایا ماوە مدەی ماوەیان نا، دەتوانین ئەو شتانە هەموو بنووسینەوە. من لێرەدا نووسیمە: Zur Zeit besitze ich nur iranischen oder irakischen Führerschein. Lekati ist da, zur Zeit, man muss schon bregushi la asti beinsen dahin autor. Besiati haben, ich habe nur iranischen, irakischen Führerschein. Da tuanin la firmani besitzen. Besitzen, oder chauen darbun, chauen dariti stekerden. Zurzeit besitze ich nur iranischen oder irakischen Führerschein. Herr Kamek dann bitte auch schon benutzen. Bezati de tonen habe ich bekar bin in hitschische ne boane betaibet boane ka A2en boane ka A2n sarra ewe ke name awash am bunaya balam awanish ke seri o video da kan bzan ka de tonen lera benutzen. Momentan besitze ich ne beburen momentan habe ich iranischen Führerschein. Nur in Nawe, besitzen in Nawe, besetzt so zeitig, babasiti momentan binnen. Lehre da, men Kausalsatz im Hinawa. Kausalsatz kann la Link, la Playlisti, Fergizmani, Almani, Wokbazanem dersi, Nawadu Pienzu, Nawadu Shashu, Nawadu Hauten, egal hast du ein Lehrzeilchen. Kausalsatz im Hinawa, den ich vor ca. 5 Jahren gemacht habe. Den Amajadakaba, Aufführerscheine lehre da. Den ich vor circa 5 Jahren gemacht habe. Kamen oi bin lasarabi khinmawa. Zurzeit besitze ich nur iranischen Führerschein, den ich vor circa 5 Jahren gemacht habe. Min lekati stada ajunami iranim he yan iraqim he ka pesh pensal kirduma. Und ist noch bis 2025 gültig. O gültig warte mudeh stamawa besser nesua gültigkeitsdatum hat maui etwaraki ketsandi kad mawa maui kataki awa awa bezati awa de twanin rasti yiki dike be karbenin alternativ mena watawa de twanin bezi awi keblen und ist noch bis 2025 gültig de twanin und hat bis 2025 gültigkeitsdatum. هر دو راسته که به یک معنی دین، هر کمک تن با بسید بر کمک تن پی خوش بو خزنی کن لمشکی خودتان در فیری او راستانه بن لشونی پیویز در بکاری بینین. Mit dem Führerschein darf ich sowohl Autos als auch Motorräder fahren. لیره doppelt کنکتورم هنوا sowohl als auch وکو چوا ابا اوانشم هر باس کردو الى ویدیو کنده لیره دامن doppelt کنکتورم هنوا. ئەگەریش ئەوەتان نەزانی ئەوە ئیدی لە ئاستی بەئینستا باشە کە ئەوانە بنووسن، بەڵام ئەگەر نەشتان توانی کێشەی نییە، ئەوانە بۆ بیتسوایی و بۆ سێئین زۆر بەکاردین. دەتوان بڵێن mit dem Führerschein darf ich Autos und Motorräder fahren. ئەنی ئەو دوانە بزەبت یەک مەعنا دەدەن: mit dem Führerschein darf ich Autos und Motorräder fahren. اگر نمان هیو دوپل کنکتور بکار برین یا نیزانین بکاری برین. Alternativ ده توانین به زیو بنوسین: mein iranischen Führerschein habe ich vor 5 Jahren gemacht und er ist bis 2025 gültig. لیره دا ایا اما جبا دیا Führerschein دکا نیری نیا او ناوا. اوا بو او بشی انگابن zu ihrem Führerschein. Bin in der Halle dorter, wie schnell Sie den Führerschein brauchen? Lehrer da, du ein Busche, das wir kennen. Ich benötige, bemanei, pewis,
پێویستی دەتوانن بڕاوخنی شەر بەکاربرن. ئیش بڕاوخە، بەڵام جوانتر ئەوەیە کە ئێوە وشەیەکی ئاستی بەرز وەکو بێئین سوبێت سوای بەکاربێنن. ئیش بنوێتیگە دین فێغەشهاین زۆر شنلوی مێگلیش، زۆر شنلوی مێگلیش، ئەوەش کۆمپاکتێکە کە زۆر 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 جوانە، زۆر شنلوی مێگلیش، ئێوە توانن لە زۆر جێگە ئەو شتە بەکاربێنن، یعنی بۆ لە یەکەم کاتدا، لە زووترین کاتدا. Diesen Komma hinauto Nebensatz hat, weil ich momentan als Lieferfahrer arbeite. Lebedewe kemen, estaka, keri service dekem, ishi service dekem. Diesen hatum, hende schachi ziatrim kurutawa, boike zachd lesser, zarurati stakabkam, boike hende kish bushi ziatr le namakam da bakarbinum, namakam toze ziatr bib gata, o hashtabo sadu shake pivista. Ohne ihn, ohne Wien. Ohne meinen Führerschein, na, pjuizna ka benusni na odisan. Ohne meinen Führerschein, yani, lera da gesirken, Führerschein yek zega da binim, lera da estaba pele bime çayil yekam. Lera du zar, se zar. Dile o ziyatır, bakar na, yani, na be hamu zare binin, Führerschein, Führerschein. Mit meinem Führerschein, ich hab keinen Führerschein, oder ohne meinen Führerschein. دەتوانین ئێوە لە جێناوەکەی بەکار سوودوەرگرن ئۆنە ئین بەبێ فێغەشاینەکەی من. ئەگەر شتێک باە و مێینە باە دەمانکوت ئۆنێ زی، چون ئۆنە بە تایبەت بەردەوام ئاکوزاتیفکەرە. بۆیە من لێرەدا بۆ جوانی نامەکە بۆ ئەوەی کە من فێغەشاین بەردەوام دووبارە نەکەمەوە ئین مێناوەتەوە. ئۆنە ئین وێ دەیک ماینن جۆب فەلیەن. Konjunktiv 2 im Hinautauer würden, bebe au men, ich erkam le das, meinen Job oder meine Arbeit verlieren, das waren benutzen. Jan, alternativ, ohne meinen Führerschein kann ich leider nicht weiter arbeiten, basiter, ja, das waren auch bekehrt werden. Ohne meinen Führerschein oder ohne ihn, Herr Uktem, ohne ihn kann ich leider nicht weiter arbeiten. Khali Kotai, Frage nach den Kosten, das waren in Buschewot, Perserpkein, Könnten Sie mir sagen, Konjunktiv 2 im Hinautawa, Lehrer da aus Sausa und Tee leben. Am Lehrer da aber Galad Muslime, bei Zeiki kem da Kajek. Lehrer da, am in la Oike Baraj Nusrawa, Konjunktiv Dum Bekar Hinawa, Ager Ptuanen Binusen Zor Zor Basha, Nishtan Tuan Tuan können Halati normali Firmanaka Bekar Binen, Balam könnten, Kedebete Konjunktiv 2, Zor zor başta. Könnten Sie mir sagen, lere daş disan men, indirekte frage men avaka, be berdavami men zaxtım nasır kırdota vo, be pevistim zani ve keymo şevaza fiyer bin. Könnten Sie mir sagen, wie viel das insgesamt, insgesamt be manay zusammen det, be manay be gestiu, peka vo be komal, belam insgesamt, bu asti be eins, bu şey iki reku pektira, اگر توانیتان اگر لمشکتان دام ماوا انسکزام بکار بینن بزیادی تزامن بلام اوی شرد توان بکار بینن کنتن زی میا زاگن وی فیل دست انسکزام کستد اوش پرسیار سبارد با کستن یان الٹرناتیف ده توانین بلین ich möchte wissen wie viel das gesamte kosten würde لیره کنیونکتیف 2 im hinawa ich möchte لیره جدیسان کنیونکتیف 2 im hinawa würde Ich möchte wissen, Hasdakam Besanam, wie viel das gesamte kosten würde, Zendi Lawanea Tepzid, Zendi Para Tedezi. Aber ich busche weh, meine Dekretava. Lekuta ich da, aber berdawam, ich will den Namen kann da zu einem Bekerbenen. Über eine Antwort würde ich mich freuen. Lenami Peshu da zunum Nusibu, ich freue mich auf Ihre Antwort, lehre ich da hinama. Hendek Juantir, Pläne berestet, der Timeline, über eine Antwort oder über eine Rückmeldung würde ich mich freuen. Rückmeldung benutzen, Jantrisha, u Großformel le Kotai da, u Unterschrift, le Kotai da, Namaka, Beschewaziki Gesti, Bebe au Hamo Stasiadio, Kamenusimo Alternativana, Zarek di Chenmawa, Aush Hastan Lebu Binusen Lechotam Menetawa, Pej au سپاستان دەکەم بۆ پشگیریتان، سپاستان دەکەم بۆ بەردەوام بوونتان لەگەڵ ئەو کانالە. ئەوە ژنامەکە من ئەوانە ناخوێنمەوە تەنیا بەشی سەرەکی نامەکە دەخوێنمەوە.
Fragen zum deutschen Führerschein. Sehr geehrte Damen und Herren, ich möchte gerne den deutschen Führerschein machen, weil ich in Deutschland mit meinem Führerschein aus meinem Heimatland nicht länger als 6 Monaten fahren darf. Zurzeit besitze ich nur iranischen Führerschein, den ich vor ca. 5 Jahren gemacht habe und ist noch bis 2025 gültig. Mit dem Führerschein darf ich sowohl Autos als auch Motorräder fahren. Ich benötige den Führerschein so schnell wie möglich, weil ich momentan als Lieferfahrer arbeite. Ohne ihn würde ich meinen Job verlieren. Ich möchte wissen, wie viel das Gesamte kosten würde. Über eine Antwort würde ich mich freuen, mit freundlichen Grüßen. Spaß, Serkotuben, Hatavidu Idahatu. Tschüss, auf Wiedersehen.